سلاوی خوای گەورەتان لێ بێ لە دوێنێ و چەند جارێک ڤیدیۆیەکی کاک محەممەد حاجی مەحموود بووە نێرێ جا لە ڤیدیۆکە ئاڵێم کەس تێ نەگەشتووە لەم کامێرا قسەکەی وە تەنیا ئەو تێگەشتووە خڵایەوەی من گوێم لێگر هەومان تێگەشتووینەوە نەبێ چونکە ئێمە ساڵێک و چوار مانگە زۆر بە وردی دراسەیەکەین لە ڕووی دارایی لە ڕووی قانونی لە ڕووی سیستەمی هاتووچووە تەبعەن نەخێر زۆر بە زانایی کردویانە تەنیا گرێبەستەکەیان لەگەڵ کۆمپانیەکەی سلێمانیە زیاتر لە دەل لاپەڕەیە زۆر بە وردی هەمووی دیاری کراوە ئیشی چۆنە چۆنە چۆن سەردا لە سەدا هەفتای پارەکەی وەرەگرێ دوای چۆن ڕێژەکانە گۆڕێ چۆن 403 ئۆتۆمبیل بە بەلاشەدا یعنی هەموو شتەکان دیاری کراوە و ئەم سیستەمە هەموو جۆرە ئۆتۆمبیلێکی شەگرێتەوە یعنی نەک بار هەڵگر بێ ئاوی تر بەڵام عارەبانە و هاوڵاتی ناگرێ بۆیە کاکە حەمە عزیز نەبێ وەکو مۆزوعی خورماکە تێکەڵ و پێکەڵی کردووە تەبعەن تا ئەم ساتە ئەوەش بەو شێوەیە نیە بیانەوێت لایبەن تا ئەم ساتە سەرۆکی حکومەت جێگرەکەی وەزارەتی ناوخۆ سوورن لە سەردانانی ئەم کامیرا ئەوانەی سلێمانی بەردەوامن لە ئیشکردن تا تەواو بوون یانەوێت هەفتەی ئایندا ئەوەی هەولێریش تەواو بکەین وە وا تێکەڵی کردووە پیا و نازانێت چی ڕاستکاتەوە